بابەتی دووەمیشمان بابەتێکە لە نووسینی ئەنوەر بازگر کە ئەم بابەتەش بەم شێوازە دەست پێ دەکات، پاشەکشەی گەریلا پاشەکشەیەکی تری پرۆسەی ئاشتی. لە درێژەی بابەتەکەیا بەم شێوازە دەنووسێ، ئۆکتۆبەری 2025 ی زاینی پاش یەک ساڵ لە تەوقە پڕگوماناویەکەی باخچەلی لە پەرلەمانی تورکیا، پەکەکە بە قسەی سەبری ئۆک ئەندامی کۆنسەی سەرۆکایەتی کەچەکە لە بەردەم 25 گەریلادا وتی، تەواوی هێزەکانی هەپەکەیان لە باکور کشاندوەتەوە. پەکەکە ئامانج لەم کارەی هەنگاوێکی تری پرۆسەی ئاشتییە. بەڵام ئەمە پاشەکشێکی تری پرۆسەی ئاشتییە لە ژێر فشاری ئۆجەلاندا ئەنجامدراوە و بێ منەتی ئەنکەرەشی پێوە دیارە. هۆکارەکەشی دوو خاڵە. یەکەم، ترس لە ئەگەری تێکهەڵچوون و شەڕ و پێکدادان لە نێوان گەریلا و سوپای تورکیا لە هەرێمەکانی، سەرحەد، شێرناخ، باتمان و جولەمێرگ و چەندانە شاری تر. وەکو ڕووداوی کوشتنی 33 سەرباز و پێنج هاوڵاتی سڤیل لە ساڵی 1993 زاینی. هاوکات لەگەڵ پرۆسەی ئاشتی لەلایەن شەمدین ساکیگ ئەندامی کۆنسەی سەرۆکایەتی پەکەکە، چ تورکیا چ پەکەکە ترسیان لە کارەکتەری ناو هێزەکانیان و ئەگەری دووبارەبوونەوەی ئەم ڕووداوە هەیە. دووەم، ترسی ئۆجەلان و تورکیا لە ناردنی هێزی گەریلای زۆرتر بۆ ناو باکوور لە لایەن ئەو باڵەی پەکەکە کە خۆشحاڵ نین بە چەکدانان و پاشەکشە و کۆتایی خەباتی چەکداری بەتایبەتی دوای بێ ئومێد بوون لە پرسی ئاشتی و هەنگاوە نێگەتیڤەکانی تورکیا و وەرگرتنەوەی سیگناڵی بێزاری گەریلا و خەڵکی لە بێ نیەتی تورکیا و کاتکوشتنی بانقەست و خۆ دەربازکردن لە کاریگەریەکانی ڕووداوەکانی حەوتی ئۆکتۆبەر. پاشەکشەی یەکجاری گەریلا لە باکور داوای ئەنکەرە بوو لە ئۆجەلان و جێبەجێش کرا. وەکو پرسی خۆ هەڵوەشاندنەوە و چەکدانان. بەڵام گەر سەرنجی پانۆرامای ڕووداوەکانی یەک ساڵی ڕابردوو بدەین تێدەگەین ئۆجەلان جار لە دوای جار هەنگاوی زۆرتر و تورکیاش پاشەکشەی زۆرتر و بەڵێنی بێ کردارتر دەنێت. 22 ی دەی 2024 ی زاینی دەوڵەت باخچەلی پرسەکەی خستە ڕۆژەڤەوە. 27 ی دووی 2025 ی زاینی ئۆجەلان بانگەوازی ئاشتی و کۆمەڵگای دیموکراتی ڕاگەیاند. یەکی سێی 2025 ی زاینی پەکەکە ئاگربەستی ڕاگەیاند. پێنجی حەوتی 2025 ی زاینی پەکەکە لە کۆنگرەی دوانزەی خۆیدا خۆی هەڵوەشاندەوە و ناوەکەی خۆی گۆڕی و بڕیاری چەکدانان و کۆتاییهاتنی خەباتی چەکداری دا. نۆی حەوتی 2025 ی زاینی، یەکەم پەیامی ڤیدیۆیی ئۆجەلان لە پاش 25 ساڵ زیندانی بڵاوکرایەوە کە بانگەوازی ئاشتی دەکرد. یانزەی حەوتی 2025 ی زاینیش پرۆسەی چەکدانان و سوتاندنی چەکەکانیان بە بەشداری سی گەریلا لە ئەشکەوتی جاسەنەی سلێمانی بەڕێوەچوو بە سەرپەرشتی بەسێ هۆزات هاوسەرۆکی کۆما جڤاکێن کوردستان کەجەکە. و 26 ی دەی 2025 یش ڕاگەیاندنی پاشەکشەی تەواوی هێزەکانی هەپەگە بوو لە باکووری کوردستان لەلایەن سەبری ئۆک ئەندامی کۆنسەی سەرۆکایەتی کەجەکە. دڵنیاین یان دڵنیاشین لەوەی کە ئۆجەلان لە داهاتوودا هەنگاوی تر و فشاری تر دەخاتە سەر قەندیل. لە کۆتاییشدا چەند تورکیا ڕازی بکات هێندە قەندیل نیگەران دەکات. چەندە فشار بکات بۆ پرۆسەی ئاشتی، ئەنکەرە هیچ نادات و قەندیلیشی بێگومان لەدەست دەچێت. ئەنکەرە لە وەڵام بە هەنگاوی ئەمڕۆ و قسەکانی سەبری ئۆکدا، عومەر چەلیک وتی، ئەو هەنگاوە نەخشەڕێگای تورکیای بێ تیرۆرە. ئەمەیە ستراتیژی تورکیا و سەرەنجام جگە لە کات کوشتن و تاکتیک و بێ ئۆتۆریتەکردنی سیمبولەکان و بێ ئومید بوون لە خەباتی چەکداری و کوشتنی ڕۆحی شۆڕشگێڕی، لە کۆتاییشدا بە سازکردنی سیناریۆیەکی پێشوەختەی ساختە پرۆسەکە لەبار دەبات. شکستی پرۆسەی ئاشتی دەخاتە ملی پەکەکە و قەندیلیش بە دەردی هەرێمی جافانا و پڵنگەکانی تامیل دەبات. لە ساڵی 2012 ی زایینی کە پرۆسەی ئاشتی نێوان فارک و حکومەتی کۆڵۆمبیا دەستی پێکرد، یەکەم دانیشتن لە کوبا بە ناوبژیوانی رائول کاسترۆ سەرۆکی کوبا بوو. ئەمریکا چرای سەوزی بۆ هەڵکردبوون. حکومەتیش هەنگاوی کردەیی نا. گەریلاکانی فارک بە سێ قۆناغ چەکەکانیان تەسلیم کرد بە ئاگاداری بان کیمۆن ئەویش سەرۆکی یو ئێن بە سێ قۆناغ بە سێ قۆناغ بوو کە پاشەکشەیان کرد لە خەباتی گەریلایی. سەرۆکی کۆڵۆمبیا هەموو کردە و نیەت باشی خۆی نیشان دا تا خەڵاتی نۆبڵیشی لەو بارەیەوە وەرگرت. فارک لە بۆگۆتا باشکرا خۆی هەڵوەشاندەوە. لێبردنی گشتی بە گەریلاکانی فارک و سەرکردایەتیان دەرکرا. لە ناو سوپادا پلە و پۆستیان وەرگرت. حیزبێکی مەدەنی نوێیان ڕاگەیاند. پرۆسەی ئاشتی دەبێت بەو شێوازە یاخود ئاوا بێت. نەک وەکو تورکیا کە ستراتیژی ئاشتی لە ئەجندای خۆیدا نییە و یاخود هەر نایبێت. بەڵێ بینەرانی خۆشەویست بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی لێکدانەوە هەڵوێستی ئەم جارەش سپاس بۆیەوە کە تاوەکو کۆتایی بابەتەکان لەگەڵمانا بوون هیوادارم توانی بێتمان زانیاریەکی گشتیمان سەبارەت بەو باسانە پێبەخشی بێتن سپاس بۆیەوە کە تاوکو کۆتایی لەگەڵمانا بوون.